خوش هاتنوا بو كرد كونكشن چي تایبت بالبجار ني سروكاتي ولاته گرتوكاني امريكا لم برنامه دا راستو خو میوان داري جماري چاودير و شيكروي سياسي دكين روج علي زالا چاوديري سياسي و هر وهاش قارمان مامن شيكروي سياسي لستاني كاليفورنيا و لتواوي ام كرد كونكشن تایبتا لقل ماندان بيلا مانيش دكتور ازاد مراديان دكتور كرماج گونديش من لقل داده بي بو باس کردني روشي پاش هالبجاردني سروكاتي ام سالي 2016 لأمريكا كبه هالبجاردني چي هم ميجوي و هميش مشتو مرلسر ناو دير كراوا سرتاش دا چين شاري نيويورك كبو يكمين جاره لميجوي نوي هالبجاردنقاني سروكاتي أمريكا هر دولاياني سرچي ام هالبجاردنا كوماريكان و ديموكراتكانيش دوا گردبونوين لويدا كان هيرو زنگنا لنيويوركا هيرو ماندونا بيت هيرو هرچند يعني دزگاكاني هوال وهاي نشان دادن كا استاد دونالد ترامب بدنجي الكترو كوليج لپیشا تو استك لنوان دياخو لبارقاي سرچي ديموكراتكاني لانگراني هلري چي دالين چون بي لم روشه دكنوا بلن لانگرانی هلری زور زور چون الان یعنی وریه هن نرو خواه هشتا الان اگر میشیگن و هر وحا کنسلوانی هش بری نوا لوانه بابلن هلری سر توانه سر که بلان لگل امش دا یعنی اگر اوانش بر نوا هشتا یعنی چاوروان کرابو انجام مکان چاوروان نکرابو هیچ کسی لو باوره نبو که ترامپ بتوانه بمشیوه سر کوتن بدست بینه اگر اما تماشای ویرجینیا کن یعنی خو بابلن اوانی که حال مدکانی حال جادنی ترامپ کیش یعنی کرد خو یعنی تو بیان دزل ترامپ بشور یعنی هر پیش اوی کم کین که حال جاد ریو کو بگیره و تو بیان دزل ویرجینیا بشور یعنی بله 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 بین حال جاد ریو بله من دلتم کین شاید دانی من ویرجینیا چند بز احمد بده بله بز یعنی هر وقت جنابیش دارم از او پیکر بپیر راور گفت نگیشتی کانیج لزورگ لاستان کندا هیلری کلینتون لپیش دونالد ترامپ او بود ئێستا ئەم ئەنجامانە کە بڵاو دەکرێنەوە یعنی گومانێکی زۆر پرسیارگەلێکی زۆری خستووەتە سەر ئەو ڕاوەوەرگرتنە گشتیانەی کە دەکرێن بەڵێ بەڵێن لێرەش ئەڵێن یعنی ئەم شتە ئەگەر ترامپ سەر بکەوێ یعنی هەم ڕاوەرگرتنە گشتیەکان هەم دەستگاکانی ڕاوەرگرتنە گشتیەکان و هەر هەم ئەو دەستگایانەش کە با بڵێن دەنگەکانی پێشوەخت ئەژمێرن و لەسەر بنچینەی دەنگە پێشوەختەکان بڕیار ئەدەن کە کێ ئەیباتەوە یاخود کام ولایەت بە لای چ کاندیدێکایە ئەگەر ترامپ بیباتەوە ئەمانە هەمووی ئەکەونە ژێر پرسیارەوە کە هەتا ئێستا چۆن وابووە شتێکی تریشمان لەبیر نەچێ لەو شوێنانی کە ئۆباما زۆر بە ئاسانی یاخود بە دەنگێکی زۆر زۆر سەرکەوتنی بەدەستێناوە لەو ناوچانەیە لە زۆر ولایەت ئەبینین یعنی کلینتون زۆر زۆر لە خوارەوەیە زۆر زۆر لە دوای ترامپا ئەمەش ئەوە ئەگەیەنێ کە کلینتون نەیتوانیوە متمانی نە دەنگی ژنەکان بە تەواوەتی بەدەست بهێنێ نە دەنگی ڕەشبێستەکان بە تەواوەتی بەدەست بهێنێ و نە دەنگی چینی مامناوەتیش بە تەواوەتی بەدەست بهێنێ هێرۆ قسەی باو لەناو بارەگای سەرەکیی دیموکراتەکانە لە نیویۆرک چییە ئایا بابڵین ئەم جۆرە کەم و کوڕیانە یاخو ئەم جۆرە ئەنجامانە ئەبەستنەوە بە خودی هیلەری کلینتنەوە یاخوو بە سیاسەتی دیموکراتەکان لەناو خۆی ئەمریکادا زیاتر ئەوانەی کە لێرەن زیاتر میدیا و هەروەها FBI تاوانبارەکەن بەهۆی مەسەلەی ئیمێڵەکانی کلینتن کە بەم دواییە جارێکی تر هاتەوە بەرباد و هەروەها ئەڵێن میدیاش سەرنجێکی زۆر زۆریان بە ترامپ بله هێرۆ زۆر سپاس دەکەم بۆ ئەو تێبینی و سەرنجانت هەموو جارێکیش لە کاتی ئەنجامدانی هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەمریکا و ڕاگەیاندنی ئەنجامە بەراییەکان و هەروەها چاوەڕوانی خەڵک بۆ ئەنجامی کۆتایی لەم هەڵبژاردنەی سەرۆکایەتی ئەمریکادا خەڵک بە زۆری لەبەردەم کۆشکی سپی کۆ دەبنەوە خالد فتح لە کۆشکی سپیەوە ڕاستەوخۆ لەگەڵ کورد کۆنێکشندایە خالد ئەم کاتەت باش و ماندوو نەبی زۆر جارە وەکو ئاماژەم پێکرد وەکو بارێکی باو سپاس دەکەم وەک بارێکی باو لەگەڵ ئەنجامە بەراییەکانە خەڵکێکی زۆر لە دەوروبەری کۆشکی سپی کۆ دەبنەوە ئێستا چۆنە لای کۆشکی سپی
بله بله وکو نریته که همه سالان یانجی اهل هل هر بجاردنه که هر چند سالان لشوا هل بجاردنه خلق لبردم کوچکاس بی آماده ده بتن به تایبت او پشتوانین یانجی بر بجار سرکفتی هر چند دهتانه ها به انجام داویه ید هل بجاردنه در نکفتینه لهجماره کازورا خلقی لویره هی اگر دلمه پشمه ببینی هجماره کازورا خلقی تیتا ویره هل بات اف خلقی ده آهنگا گارتن اویجی بویا نری تکی نک هر لوان هل بجاردنه هل بجاردنه هر دو جارن گرن سروکاتیا سروک اوباما خلق الویره آماده بو و به گشتی پشتوانی خود یاردکن یعنی دلخوشی خود یاردکن درباره انجام و پروسا دیموکراسی لامریکا تیتا کرن زور جار که خالد اماجو بوده که کسروکی نوی امریکا دکویت بردم کمال سختیه و چی ده گوتریه لسر او سختیانی دین پیش سروکی نوی امریکا بله هلبت کی جانش بر بجارا ببته سروک چیا دموکرات بت هیلری کلینتون یانش دونالد ترامپ کوماری بتن هلبت هفریکی نافخویه تاین لگل هندجی هفریکی درویه تاین هفریکی نافخوی چندین آستانگه تاین لهم بر پرسن ریفورما لامریکا ریفورما قانون کجبریه ریفورما قانون باجو بوجا نافخوی هر وصا لوی کمپین هل بجارتنا پرس یا نجات پرستیه لامریکا زور باوی که زیده بلاوی بطایبت چندین لدرجاهی ها وی سال و سال بوری چند کردارین کشتن یعن کسین رشپیست چه بل امریکا اول آلیه نافخوی لآلیه دروش هر وصا هفریکن مزنه تن امریکا ریبری شرک برفره دبتن دیجی تیرورستان چل سوریا چل العراق چل کردار تیرورست نافخوی هر وصا پرسن بازرگانی لگل جهان بطایبت رکفتن بازرگانی آزاد یا هر دو آلین پاسفیک امریکا هفریکی که مزن درباره بلنو هزبونا روسیا هفریکی که بطایبت پشتی گراوه کریمیا گرتی و هر وصا جی تولیبونا و ده پرسن نفخوی سوریا دو شره دیجی اپوزیسیون سوریا و امریکا پشتوانی لده کتنو و شرط جی داشه خالد بو خلق او کسانی که بینیوتن لدولو بری کشکی سپی ام انجام برای یعنی حال بجاردن چون بازدکن چونی حال دستنگینن بله بله لگل چند کسان افتال ویر آماده بای ما خفت حتی نها جاوره ند کرن زور خلکی که جاوره ند کرن هیلری کلینتون لپیشیه بتن بتایبت لدو ولایت گرنگ اوج فلوریدا و کارولینا باشوره که انجام هل بجارتنا دوان هر دو ولایت دیار دکتن لی امریکانیان نزدیک حتی نه انجام داوی نهاتی را گهاندن تشتکی سیر دونالد ترامپ لگلک جهال پیش لی بگشت خلکه چاوره نت کرد دونالد ترامپ و بریکانیا بخورد بکت لگل برامبر هیلری کلینتون به تایبت پشتی چندین داخویانی توی درباره دادور مکسیکی آوا کردن دیواره که دنابر امریکا و مکسیکا دا هر وسا لاتینوین امریکا جماره که مزن دوی ولاتی دا امریکین به اصل لاتینی که او به بازرگان بنگو مخدرات ها توان بار کرن هر وسا به زیدگاویان سکسی توان بار کرن لعالیه که دیوشی یا نچاوره کری بی که اف بریکانی چه بتن لگل هیلری کلینتون بتایبت داخویانین دونالد ترامپ لسر مثلا کوجبری و مثلا مسلمانان و بوچوناوی بو شر دیجی تروریزمه بله خالد زور سپاس دکم دچینو بو نیویورک لوی لگل هیروزنگنه ده بزنین چشتی چی تری نوی هی بتایبتی لبنکی سره چی دیموکراته کن هیرو خان هیچ تی چی نوی هی لسر بابلین روشی حل بجردن که دیموکراته کن
بیکن گلیه گیا گازنده گیا و کو رخنه یک تماشای بکن لم پروسه هلبجار نیست رو که امریکا دا وخودم رخنه کن تنها لسلوکی اف بی آیا بلام حتا استاش هر دیرا بابلین چاروان یاکن کلنتن بیباتا و کمی پیش استا شارزان بس اوش یعنی که اگر ام هلبجار نا وأنا دابش من قلي أمريكا لفظ جادنيا كهر كامي كامي باتوا أو كي ترفى سناكا تنانت قلي أمريكا أو كي ترفى سناكا وإستاش بلن لبردم جافا سنر أمشوني كبنكي هالجارني هالمتكاني هالجارني كلنتنا بصدان يعني هزاران كس لهر دي درقاتا بابلين كوبونة وشاروانيا واكن كلنتن بيت إيرا وتار بيشكشكاتا بابلین لوانه و تاری پسند کردنی سروکاتی ترامپ به جاری هشتا نازانی بلام لوانه او تاری بکندن لیستالی رنیا لیوتی لیکا خوی آماده که با او تاری بید بلام پاش کمی کتر لیر او تاری بیشکشکا کاتی که در مکان اقلابو نوا ای سبارت با دنگدرانی کوماری یعنی اوی که زن راو زور نزیکن لبنککی دیموکراتکانو لشاری نیویورک اوان هیچ زنیاری که دلیل هیا؟ بله کمی پاش استا پیوندیم که با پیامنری که بشی اردوی دنگی امریکا که استا او لویا او ایمود خلقه که زور دلخوشن لویا و زور گشبیرن باوی که ترامب ایباتوا با همان شیوه لبردم و کلی هلپن با هزاران کس که بونتوا و بشیوانی کردن لترامب و هرو ها بوی جو کردن لو تاریخی ترامب لویا بله زور سپاس دکم هرو با زنیاری کاند زور سپاس لستودیوی کورد کنکشن روژ علی زال یکی لە میوانەکان من که لگل من ادبه که روژ سرطا زور سپاس بو آمده بونه ببشو درنگه بکاتی واشنطن خوش حالا سپاس دکم البته دست کراو برا گیرنی انجام برای یکان امشتی چی چاور روان کراو و چاو دیری چی وکو جنابه لراستی اکا اک بلن بو همون منشتی زور چاوران نکراو بو زۆربەی زۆری ئاماژەکان بەوە بوون کە کلینتن ئەگەری زۆرتری هەیە دەنگی زیاتر بەدەست بێنێ دۆنالد ترامپ هەتا خۆی تۆزێک نائومێدی بەخسەکانیەوە دیار بوو ئەگەری ئەوە هەبوو کە ڕاستە لە سەرەتای ئەوەی دەنگدانی پێشوەخت هەبوو لە هەندێک لە دەنگەکان بۆ مەسەلەن تا ڕادەی کێکسانی پێوە دیار بێ بەڵام دواتر کاتێککە ئەوانەی کە لە کار دەگەڕێنەوە گەنج و ئەو کەسانەی کە مەسەلەن ئەوانەی کە لە سەعات 4:05 دەگەڕێنەوە دەنگ دەدەن زیاتر دەنگەکانی کلینتن بەرەوسەرەوە بەرێ بەڵام پێچاوانەوە شتێکی لەشوێنە بوو بێجگە لەوە هەر لە ولایەتانی کە پێ دەوترێت سوینگ ستەیت ئەوەی کە لە نێوان دوو ڕووکابەر هەردوو ئەو ولایەتانە بە ڕێژەیەکی زۆر زیاتر بەلای دۆنالد ترامپ ڕۆشتن فلۆریدا یەکێک لە ولایەتانی کە ژمارەیەکی زۆر لاتینی تێدا یعنی ئەو ئەمریکانی کە لە مەکسیک و کوبا وڵاتەکانی تری ئەمریکای لاتینۆ هاتوون ئەوانە عادەتەن بە دەنگدەری کلینتن دەژمێرن کەچی فلوریدا دەنگی بە دۆنالد ترامپ داشتێکی تەواو چاوەڕوان نەکراوە بەر لە نیو کاتژمێر ڕایان گەیان کە هیلاری کلینتن ستانی کالیفۆرنیای بردووەتەوە و بەمەش 55 دەنگی ئەلکترۆل کۆلیجی مسۆگەر کرد بۆ خۆی ئەمە یارمەتی هیلاری دایان نا دەزانی لە دەنگدانی ئەمریکایە ئەو ولایەتانی کە دەکەونە نێوان دوو ڕووکابەرەکە فلۆریدا نۆرت کارۆلاینایە هەندێک گولایترن ولایەتە نێڤادایە هەندێک گولایترن ئەمانە کاریگەری زۆر زۆریان هەیە لەسەر ئەوەی کێشە دەنگ دەبات و کالیفۆرنیا پێشوەخت دەزانرا کە ئەمە ولایەتێکی شینە ولایەتێکی دیموکراتە کالیفۆرنیا ولایەتێکی دیموکراتە بەس تەنها لە پرۆسەی هەڵبژاردنی سەرۆکی ئەمریکادا ئەی چۆن لە پرۆسەی کاتێک کە دەنگ ئەدەن بۆ فەرمانڕەوای ولایەتەکە زۆربەی زۆری جارەکان کۆماری دەرەچێت ڕاستە بەڵام مەبەستم لە هەڵبژاردنی سەرۆکایەتیە هەموو کاتێک یعنی مەبەستمەوەی کە ئایا گۆڕانکاریەکی بەرچاو دروستەکە لە هەڵبژاردنی سەرۆکایەتی یان بەبڵین لە گۆڕانکاری لە دەنگکانی ژمارەی دەنگکانی کلینتنە ئەگەری ئەوە کەمە چونکە پێشوەختیش ئەوە لە سەبەتەی کلینتنە هەبوو کە کالیفۆرنیا ولایەتێکە کە پشتی پێ قایم بوو بەڵام ئەو ولایەتانی کە پشتی هیلاری کلینتن ئیشکاند
ديسان فلوريدا و نورث كارولاينا و چن ولايت اكتر كبا شاوران نكراو بو بو هيلري ببي دواترين زانياري كا جيشت دستمان لاستادا هيلري كلينتون خاوني 209 دنجي الكترال كوليج و هروها دونالد ترامب خاوني 244 دنجي الكترال كوليج که او کسی ببی بسروچی ولاته گرتوکانی امریکا پیوستی به 207 دنگی الکترال کالیجا و تا سببی امزانیاری نویا دونالد ترامپ کوتوتا و پیش هیلری کلینتون و هر زانیاری چکی نویا هبی لری ام برنامه و که راست خوله کنالی انارکی و پخش دکریه با یوی خوشویستی بلاو دکی نوا کاغروش دونالد ترامپ جخت چی زور گوری لو ده کرد و که دیوود لگل گورانکاری چی راستقینه دایا و کار بو گورانکاری چی راستقینه دکا او گورانکاری نا که پیشتر سراغ اوباما داوای ده کرد دونالد ترامپ ده توانی چی بکا که سراغ اوباما نیتوانی بیکا سراغ اوباما هنده گورانکاری درست کرد و هنده یک حولی ده بلام دستی سراغ اوباما به تایی بسرا بو به هوی جوازی کنگرس و استاد لحظه جاری ام جاری که خود زن لکاتی سرکاتی لکاتی سر لحظه جاری سرکاتی امریکا دنگ به کنگرسش داده هر چند ماهی جاری استاد انجمنی پیرانو انجمنی نیونرانیش که سناتو هاوس اف رپرزنتیو بابلین هر دو اگر ایزوری و هی که با کماری کم بره لبرو سرک اگر ترامپ دونالد ترامپ بیه با سرک سرکی کی کماری کنگرس کی کومری ته د توانه ګورانکاری زور دروست کای کله ګورانکاری ک اگر زور زوري هي زور به توندې روی را مسئله بیمه تندرستی او هندک شته ک اوباما انجام میده ام دیوید ام ګورانکاری اکری دروست به اگر سلوکی امریکا له پیوندی شي باج ده به لګل کنگرس ده بلهم ام استی پیوندی دونالد ترامپ و پول رایان ده زانین و هر وها لګل مارکو روبیو ده ک سبب پی حواله کان هم پول رایان و هم مارکو روبیو جاری چې سرکوتنی به دسته نه اوته بو اندامیتی کنگرس اگر به تو پول رایان به بیتو به سلوچی انجمنی نیونرا لره ده چون ک ده زانین پیوندی ک چونه نه نه به تاکید پول رایان له اساس او لګل دونالد ترامپ به هاوریتی کی زور باش کنه بو جګل جان مکینیش د سن اریزونا اویش کسی که لگل دونالد ترامپ پیمندی که لو شوه باشی نیه بلا هم لسر اصی ایدولوژی همو ام کسانه جان مکین، پول رایان، مارک روبیو لسر اصی ایدولوژی همو یعن کنزرواتیون لو رو رنگ لرو شخصی و لگل دونالد ترامپ جوازی که انه بلا هم که دیگه سر مسئله سیاست و تپراندنی هندک بیلی سیاسی پیم وای لگل دونالد ترامپ بر رکوت میگن پر راین لسرتا و اگر بیر بی دوی که من اندورسی دونالد ترامپ نکنم مثلا دنگ به دونالد ترامپ ندم بلا هم دواتر که دبینی یکی انگر تو لویز که تکتی تسر مسئله برگوندی کماری کن و کوپارت پیم وای یک بگرن رنگ همو یاسای که دونالد ترامپ دیوی تی پرانیت یا نپرد بلام بتونید حاسوزی لنیوان امریکان و کنگرس و لگل دونالد ترامپ باید بید اگر یارمتی میوانی چی کمان لگل در لرهی سکایپ و بداخو استاد در یعنی برنامه اما جایی کرد باوی که هشتا میوانه کمان آمدنیه که قارمان مامن حتا که قارمان وردگرین و حزده کم اود لپرسم پیدوای دونالد ترامپ بتوانی یک گرتوی چی تواب لناو گلی امریکا دا دروس که که ارچی خویه تکاته اگر بو با سروچی امریکا او جیوازی که هبو لمیانی ام هلمتانی هل بجاردن دا جاری چی که بتوانی گلی امریکا یک بخاطه و تواوی ارکو کار لپیناو امریکا خوی دا بیا دزانی دونالد ترامپ زور پیوری شکن لم هل بجاردن یا زور با شوه کی سادانه دستی کر با کمپینی هل بجاردن که قصه به مسلمان کرد، قصه به دایی که یک گلب سرباز کجراوکانی امریکا کرد، به باوی که با قصه به جان مکین کرد، به کمال یعنی شتی با مکسیکی کنی به کجرا رو دست رژی سیکس و امانه یعنی دونالد ترامپ جوازی که در بشبونی که وایل نیو کمالگه امریکی ها درست کرد اگر بشتواند که من گمانم تیده هیا کاتی که زوری دوی لراستی بس نگاه کرد که کمپینی دونالد ترامپ هنده پیورش کنو که فشاری که درونی لنیو کمالگه امریکی ها درست کردو لروی سیاسی و رنگ بتوانه کمالک او آنی که لچوار دورین و آنی که لکنگریس یک بخواد کمالک اساتی پرن بلام لروی اوی که او جوازی که دونالد ترامپ درست کرد چون که همو پلتفرمی دونالد ترامپ لسر او بو که
من لقال اواني تر اوان خلقي ترن ايو دبي لوان بترسن كاتي اگر بشتوانا كاتي كي زور زوري ديوت بوايا دچين شاري سان دياغو لستاني كاليفورنيا و دكتور ازاد مراديان ميواني ام برنامه تايبتي كورد كونكشنا دكتور ازاد سپاسي اما دبون دكم زور سپاس كاكبالين بو فرصتي رخصان تانا لخزمتنا خزمت ليمو دكتور ازاد كاليفورنيا چونا پاشوي كا دنجي دابا هيلاري كلينتون چاورواني او دكريا كا هيلاري كلينتون ببيت سالوك والله أوشتيك بعام لكاليفورنيا شاورة دكتور وكاليفورنيا دنج باب ديمقراطي كان وكارش كردوه هم شل باري دنجدان بسروكوماري هم لباري دنجدان بو سنا وبو كونغرس دنج باب ديمقراطي كان دراوا فلام أويك ش برجوانديك لم دنجدانانا ل ولاية كاني كهيا كأوشتا بموابك أو خواستو عرزوي خلق لكاليفورنيا نبوة وان بموابك ما تواند باسجي كبيرت كأقل فرمايشك تنبيد لخزمتنا هيلاري كلينتون چن تواني دجي سياسة كاني دونالد ترامب كباسي كالبتايبتي لكاليفورنيا دا كالرجيشي زوري خلقي أمريكاي لاتيني لين چن تواني متماني أو أمريكا لاتينيانا بدز بينه الان باس لسر و مسئله زور هروا که عرضم کردن به هوی وی که کالیفورنیا لمیجه لسال 1978 بوله و ولایتی که دموکراته و هم بلام اوی که تاچر راده توانیو یعنی لاتینو کن و یا کمایتی کنی که پیشنه هم دنگدانه او جوری که رجکن نشانه بداخوه لاتینو کن لبرجواندی خوی یعنی زور حول یعنی داوه و هر وها کمایتی کانی کج یعنی او انتظاری که در رویش ل او کمایتی آنها که دوباره دنگی چیزی اتیم داد براسی وانه بود بلام هر وقت عرضم کردن ل سر کالیفرنیا تأثیری که اتوی نکرد و هر وقت کازان 55 الکترال به اصلاح وید یا هر و به اصلاح بکامل او انجمنی که دوباره کالیفرنیا بینیره تا نیو کانگروس یعنی 55 که هی نوا بلام لواقعه ده اگر اما بین چاو لوردی بکنو او رجانه که دویانه او انتظاره که ارویش به های اوی که زیاده لپنج ملیون اما حتا لمنطقه وکو لس انجلس یعنی لباشوری کالیفرنیا ده کمایتی چی زور منه به تایبه لاتینو کن بلام بدیو با من چاو لواقعم که بشتاری چی زور یعنی نکردو یک به های اوی که مثل زیاتری لاتینو کن لیرا بله کریسیانن یا بجورک لاینگری بیرو رای چی آینین که دش به مسئله ابورشن و دش به مسئله بسطا پرو بسطا لاینگری پرو لایفن تا بله دکتور اگر یارمتیم بی لیره دا البته ایستا پیش بینی کن بو پیهی که دنگی الکترال کالجی دونالد ترامب لپیش هلری و دونالد ترامب لوانه لرده به برو کشکی سپی اما اگر یکو دبی باس بکریه اگر دونالد ترامب بو با سروچی امریکا برای تو او که تا دا کریبلین امریکای پیش دونالد ترامب و امریکای پاش دونالد ترامب فرمایش کدن دروسه به باوری من میجو خری که دنوسی تو لولاتی گرفتو کنی امریکا دبید زور جمعن چاو لو مسئله و کو موضوع اکی کمال ناسی و روان ناسی دکم تا حتی مسئله که به تواون سیاست لواخد اگر چایوی دیب کهید من پیم وابید لهر کمالگایی که ورده بسا کلتور هایی که ورده کلتورانه اتوانید با سالیان خوی دا پوشا بید بلام اتوانید به هوی که دوباره سر خوی حل باتو بداخل مسئله رئیس و مسئله نجات و مسئله دجایتی لگل کمایت یکانه لولاتی گرتوکانی امریکا بنبر نکرابو و آقای دونالد ترامپ توانی لو وضعیتی استفاده بکر بشه که زور لو آوری لجر خوالکوی ابو حت درو و توانی کمالگای امریکی برای دو دستگی و چند دستگی برد اما یکی لو موضوعانه کمی پی موابد آقای ترامپ براحتی نتواند اوشتی که خوی باوری پیاتی که ببیتا سر و کماری توابی خلچی امریکا اگر چاویشی دیب کهید الان پتل ل 50 میلیون دنگان با آقای اوباما با ترامپ داوا و هر بو ان ازش دنگان کمتر ل و دنگان با خانمی هیلاری کلینتون داوا
اختلافەکان و ئەو تەزادان کە لە نێوانی ئەو دوودانە کاندیدا هەیە و ئەگەر ئاغای ترامپ چێتە نێو کۆشتی سپیۆک و سەرۆک کۆمار، من پێم وابێت ئەو زەخمەی کە دراوە لە لاشە و لە بەدەنی ئەو کۆمەڵگا زەخمەکە زەخمێکی زۆرە، یعنی زەخمێکە بە کەمایەتیەکان وارد کراوە، ئەو وردکردنە و تەحقیرکردنی ئەو کۆمەڵگا لەلایەکۆ لەلایەکی کەوە بێئەتمادی و بێباوەڕی سەبارەت بە سیاسەتوانەکان، یعنی ئەو شتەی کە ئاغای ترامپ توانی بە باوەڕی من بەشێکی زۆر لە دەنگەکان بە تەرەفی خۆیان پێشێت، ئەوە بوو کە توانی ئیسپاتی بکا کە واشنگتۆن یا ئەو جێگەی کە سیاسەتوانانی ئەمریکا تیادا دەنێشن لە گەندەڵیایە و کارێکیان نەتوانێت بۆ وڵاتە بکەن، و ئەو توانی لەوە ئیسپاتی بکا بۆ ئەوەی کە خەڵک پێشێت بە تەرەفی دەنگدانەکانە، ئەمە ئەتوانێت نەشەمەیەکی باش نەبێت بۆ ئەوەی کە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا هەروە کە لە ناوەکەی و هاتووە وڵاتێکی یەکگرتوو دەبێت بێت. و ئەمن پێم وابێت ئاغای ترامپ لەگەڵ مشکلێکی زۆرە مواجهە دەبێت، دەبێت ئەو کۆمەڵگا دووبارە بەرەو یونیتی و بەرەو یەکدەنگی بەرێت. بەڵێ، ئەی بۆ سیاسەتی دەرەوەی چۆن دەبێت دکتۆر؟ یعنی ترامپ دەتوانێت چی بکا بۆ سیاسەتی دەرەوەی ئەمریکی بە تایبەتی لەو دۆسیەی کە دەگوترێت باشترکردنی وێنای وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا لە جیهانی ئیسلامی و لە جیهانی عەرەبیشدا؟ من هەمیشە باوەڕم بەوە بووە کە سیاسەت عیلمە، و کەسێک کە دەچێتە نێو سیاسەتۆ دەبێت عیلمی سیاسەتی ببێت. بەداخەوە من وەکو کەسێک کە لەم وڵاتە ژیاوم و کەسێکە شاروەندێکی ئەم وڵاتەم، من لە نێوانی ئەم هەژدە مانگەیە لە چ لە قسەکانی خۆت یاغای ترامپە و چ لە ئەو کەسانەی کە لە کەمپینەکەی و بە دەوروبەر یاغای ترامپ بوون هیچ کام هیچ سیاسەتێکی ڕۆشن و ئەتۆم نەدیوە لە ئاغای ترامپ کە بتوانێت گۆڕانکاریەک لە سیاسەتەکانی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا بکات، کە بتوانێت ئەو سەروەریەی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا هەم لەو لە نێوخۆیە و هەم لە دەرەوەی وڵاتە پێک بێنێتەوە. من پێم وابێت شتێکی بە ئاسایی نییە کە بتوانێت ئەو چێهرە یا ئەو تەسویرە یا ئەو ڕووالەتی کە لە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا هەیەتی لە ڕۆژهەڵاتی نێوەڕاستە بتوانێت بیگۆڕێت بە ئەو قسانەی یا ئەو باوەڕانەی کە سەبارەت بە کەمایەتیەکان و بەتایبەت سەبارەت بە موسڵمانەکان هەیەتی لەلایەکو هەر بەو چەشنی ئەمە هەمانە لە سەبارەت بە وڵاتانی ئەفریقیش هەر بەو باوەڕی هەیە. لەمەوە ئەمڕۆ لە نێو هەواڵەکانە بوو کە جێگەیە وەکو چاینا یا سین بە نیگەرانی و چاو لە هەڵبژاردنی ئاغای ترامپەکە بەهۆی ئەوەی کە جێگەیە وەکو سین یا وەکو چاینا نیازی بەوەی هەیە کە بتوانێت لەوەی کە کۆمەڵگای خۆی بەتایبێت کۆمەڵگای نێوخۆی خۆی مشکلێکی نەبێت بەرەو شوسەندنی ئابووری بچێت. بەڵام تەسویرێک وان هەیانە و ڕووالەتی لە کارەکەی ئاغای ترامپ هەیانە ئەوەیە کە پشێون لە نێو وڵاتەکەیانە پێشدێوە، پشێون لە سیاسەتی بازرگانی و تجاری چایناشە پێشدێت. ئەمانە هەمووی بەڕاستی نادیارە و بزانین ئەگەر هاتوو دۆنالد ترامپ بوو بە سەرۆکی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا لە چوار ساڵی ئایندەدا دەکرێت وەڵامی ئەم پرسیارانە بدرێتەوە. دکتۆر ئازاد، زۆر سپاست دەکەم. زۆر سپاس دەیەوە. خەڵک لە هەرێمی کوردستانی عراق چۆن دەڕواننە ئەم هەڵبژاردنانەی سەرۆکایەتی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا؟ ژیار محەممەد، پەیامنێری دەنگی ئەمریکا، ڕای ژمارەیە هاوڵاتی وەرگرتووە لە هەرێمی کوردستانی عراق. لەناو شەقامی شاری سلێمانیدا کاردانەوەی خەڵکی بۆ هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکا جۆراوجۆرە. ئەمینەتەوەی کورد نابێ پشت ئەستۆر بین و خۆش خەیاڵ بین بەو ئیدارەی کە تازەیەت ئەکایەوە کە ئیتری ئایا ترامپ بێ یان هیلاری کلینتۆن بێ، چونکە دوجار ئەوان بەرژەوەندیان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە هەیە، بەشن بەرژەوەندەکانی خۆیانە ئەگەڕێن. ئەگەر هاتوو لە کاتێکە بەرژەوەندیان لەگەڵ کوردا هەبوو لەواچێ لەو کاتەیە شتێکی باشیان بۆ کورد پێبێت. ڕای تریشان کە دەڵێن بەڕێوەبەرایەتی نوێ لە ئەمریکا وابەستەی سیاسەتی دەرەوەی خۆیەتی دەگونجێت ئەم جۆرە ڕوانینانە لە ئەزموونی لە مێژینەی کورد لەگەڵ ئەمریکادا سەرچاوایان گرتی بێت. کورد چاوەڕوانی هەیە، بەڵام ئایا ئەوەی کە چاوەڕوانی ئەکات ئەمریکا بۆی ئەکات نە، چونکە سیاسەتی ئەمریکا لێرە پێویستی بە بۆ نییە کار بۆ کورد بکات.
سیاستی که تری لیره پابند لکم کاملا سیاستی تری لیره بیستی به کرد یعنی کرد چاوانی هرچی تو کرد امریکا امریکا نه بده کرد به حتی چند سالی پیشتر احد بده کرد اوی که کردوشی دیل عراقه لوانی برژان که کرد بشتو بلان بو هنده هیتر بگرینگی دزانن دیموکراتکان لکوشکی سپی بمین نوا هر هیچ نبید لبر اول یک تیگشنی استای نیوان دیموکراتکان و کرد که هیا پلانه که یک استای دیموکراتکان جبجیه کن و کرد توانوی تی خوی لگر او پلانه رک بخا پلانه جی که بیت کایوا لوانه کرد باش نتوانه او پلانه لگر کرد بسیوه سیستم کار نکا لگر تاککانه کار نکا بیا گومن ام حزب برو او حزب ایتر بی تاککانه گورن او ده هتاوکو لینککان دوزیتو هتاوکو بلان پیوانده کان رک خیتو لوانه زیانی گورت بگو ترامپ بانمونه زیادر لانی و درک که زیادر لانی لگر کرده باش بیت بلان بقناعتی من هیلاری باشتره با کرد چکه ام صفتی پیشویتیه لترامپ هست چکه لترامپ ها درک اوید که کسی که زور کرد لقصگانی خواه پشیمان با تو و اکرید اما ضرر با کرد بگیند چکه ام را لگل کرده بیت سبینه لگل کرده نبید اما ضررشی برچه های با کرد بلام هندی که تریش پیانوایا هر کام لو دو پرتا اداره نوی امریکا برای او ببن کاریگریان نبیل لسر او بابتا چار نوسازانی که پیوندی با کرده و هیا با برای من هیچ چک لحو کشکن به اندازه نگاره که بر جواندی کرد که بریتیا لسر بخوابون و لعبوری سر بخوابون و کمال کشتی تر که بسر بخوابون و بنده پیموانی لیجی شکل و روانه و کرتوان سودی لبینه هندیکی تریش پیان وایا کاریگر نبودی گرانکاری اداری نیول آمریکا دا لسر کرد پیوندیه با خودی کرد و اما لوبی معنیه لکردستان دوبن مالا حکمی کردستان کن نه حزبه و نه حکمت هی نه وکو حزب سیر معنا کری نه وکو حکمت و دولت سیر معنا کری اما جولکا ل دنیای دروایا بلوبی کردن گری بردو تو اما لوبی کرد معنی اوی ما تو بوتریت برای وریاتی نوی امریکا چه هنگاوی که نوی دنید؟ لروشالاتی نوراز بگشتی و برانبر با کردیش بتایبتی. پرسیاری که با کراویی دمینه توا. پیدا چید ولامکی چوار سالی تمانی برای وریاتی نوی بوید. جیر محمد، دنگی امریکا، سلیمان. لگل هلبجاردنی سروچشی نوی با امریکا، دنگداران بجداریشیان کردوه لحلبجاردنی بشگ لاندامانی کنگریس و دشد لم دنگدانش دا حوسنگی هز لواشنطنی پایتخت بگوره. بگو من هر دولانی کماری و دیموکراتکانیش لحولی چی چرو پرده بون با بدستینانی زورترایتی لهر دو خانه کنگریس دا سینات و انجمنی ننرانیش. صلاح پیروتی راستوخو لگل کرد کنکشن که صلاح من دو نبید لم حال بجار نده با کنگریسی امریکا چشتیک زور گرینگه بله نوکاتتان باش اوی که گرینگه براستی لستادا اوی که هلو حال بکا و چی کتد با انجمنی نونران و بشک لسنت خلچ امریکا حال بجاردن دکن سروکاتیش حال بجارن گرینگا لبر وی که هم سنتی امریکا هم انجمنی نینران با ماوی چند سال رابردو دا لدستی کمارکان دا بو جابوی لو نیوه دا زور گرینگا که بزانن آکامی حلب جانکان چونده بی بتای بد لسنتی امریکا دا که تا استا کمارکان چلو شش اندامه که های پینجان پیویستا بلام دموکراتکان هشتیان پیویستا اگر چی تا استا یچک ل دموکراتکان بو ته اندامی سنتی ولایت ایالاتو کان امریکا ام هل بجارنی کنگرس چه کاریګری چې بیا لسر دادګای بالای امریکا لا 2016 لم سال دا اندامانی یو شګل اندامانی دادګای بالای ولایت ایالاتو کان امریکا بناوی انټونی سکال یا کو چی دوی کردو پیوستا ک دادور چی دی ک ځای وای بګریته زالیره دا اگر سنتی ولایت ایالاتو کان امریکا هر وا بدستی ایکومارکان بیت اما زور زور بوان بالادست دکات و بتایبتی که سنتی امریکای او ده صلاتی هیا کاتی که سروک کسیگ بو اندامی دادگای بالا بر بجار دکات رتیب کاتوا زابوی گلی چی دیر ده پیویستا که سروک کمار چیه ده بیتو و لونی وشتا هر وقت ارزم کردی سنتی امریکا کاریگری خوی دجارتو و بتایبت که سنتی امریکا استا زوری نیلی داست کمارکان دایا او بر بجار کردینا توزک با دیموکراتکان لحل مرزی استا دا اگر هر باشی و لکمین دادم زور زحمت دبید
بپی حوالا کن یعنی یاد چرا پیشتریش بس مکر پول رایان و هر مارکو روبیو حل بجرانه تو با کنگریس اما چون نگده دریتا و لپیوندی با کشکی سپیه و یا بسروی چی نوی لکشکی سپیه؟ البته بیزگه لو دو اندام سناتوری که اماجت پیکرتن که هر واحد جان مکینیش حل بجردرات و دگاه هنده گلوانی دی که جا بویا لیر دا تا استا وایه دته که کومارکان هر وا د صلات یان لداز دابه اگر چی لنظر زورینه ده انده مکان کم ده بتو بلهم هستا هر لزورنده لزورینه ده ده بت هر بو خوتن اگدرن ل رابردوج ده سره ګوبامه سندین پلانی که پیشکش دکل لن انجمن نورانه و چون که لداز کومارکان ده بو برحال است ده بون زا اگر لیر ددی سن زور گرینګ اگر کومارکان که دیار زتا زور بده چی هر زورینه بن اگر سروکاکش کوماری به لبردن پیشی سیاست کند، دیسان هر دموکرات کند به حال بدن خاله گلوان رک بخنو و بته بته اگر سروکومارش ل دموکرات کند به ل انجمن یونینران دیسان دتوانن بر حالتی سروچی دهاتوی ولایتی گرتوکانی آمریکا بکنو بلام دبی اوج بلین که هشتا هندک ل اوکسانی که هستا دنجان نداوه لا بابلين انداماني اي سنتي امريكا هستا معلوم نيه داش رنگا بو كوماريكان رنگا بو كوماريكان رنگا بو ديموكراتيكان صلاح زور سپاس داكم سپاس بو يوش كاك روج كاك صلاح باسي لخالي كردل اگر بيتو كوماريكان بزور ترايتي بمين نون لناو كونگريز دا او پيوست ديموكراتيكان بهر شوه يك بي گنجاندن یک دروس بکن در فت با او گنجاندن ما و حتما امریکی کن توانیوانه لرابردو اوان نشان ده و که به شوک لشو کن ده گنجان لسر کمبل کشه تا کشه یعنی بابلیم لسر بابت تا بابت گرانکاری دروسه بید مثلا لسر شتی که وکو هلگرتینی چک اما یکی کلو بابتانه که هر دولانی زور زور بشوی که سخت دابش کردو بلام کمال شونیتر هست بس اگر سروک کماری بید او کاتا اگر اکی کم هایی که پیوستی هم با گنجان نه بید استا لکنگریس ها با کتما انجومنی پیران سنت یشت اگلای نبوتو سلات 48 دنگان اوی که کماری کم بودو تو سی دنگی کم پیوسته بودو که بزوری نوانی بلام انجومه نیونران 226 دنگان بودو تو کماری کم یعنی پیشتر اوی اگلای بودو که استا اوان زوری نن لبرو اگر سروکی کوماریش که احتمالی زوری هست دونالد ترامپ حلب جار نکن بعد او بده خواه بلام اگر او حلب جار نبره تو پیشگیری کنگریسی هست پیش وقت بله دچین ناشویل لویش دکتر کرماج گوندی ماموستای زنکوی تنسی ستیت میوانی کورد کورنیکشن دکتر زور سپاس با آمده بوند بسر تا به پرسیاری هر لسر حال بجردین کنگریز دست پیب که اینو گرینی هاوچشه هیز لواشنطنی پایتخت لکنگریز و بیا لکش هیز پیبا خوی کنگریز همیشه کارگریت یکی زوری هی لسر کش هیز پی بلا موکو با پیچوانه تواوی و پیش بینیانه دکران لمرو حال بجردنه دانالد ترامپ خلقی سرسام کردیه با پیشکوتنه الکترال ووت او شوکانه به دستی گینه با احتماله که ویچوش لوانه سروکی آینده امریکای بیتین لو حالتا ویده چیتن کوماریکان هر دولکی کنگریس زورینه انها بیتن حتی اگه با کمینه اکی برگل خوارش بیتن لو حالتا اویل بو دیموکراتکان خرابه اویل که کتایی با میراتی پریزدن اوباما دیتن لسروی هموی اوباما کر به احتمالی زور لغوده بیتوا ایتر او اتایستا کنش ترامپ با درستی باسی نکردی لوقت او لغوده کاتوا چشتی که دی که او کجیگر لجیگه ایداده نیتن حالا هم لوگه ده چیتن کماری کن دستی بالای نبیتن لوگه هل بجردنه 2016 بله بو دوسی پول رایان یعنی استا که هل بجرده تو بو اندامیتی کنگریس پیدوه جاری چی که
پستی سروچی انجمنی نوێنەرانی پێ بدرێتەوە ئەگەر بێت و ئەگەر هات و دۆنالد ترەمپ بوو بە سەرۆک؟ دۆنالد ترەمپ سەرۆکی پەرلەمان هەڵنابژێریتن، ئەندامانی پەرلەمان بە لە چاوگرتنی کۆمەڵێک تایبەتمەندێتی ئەو کاندیدا دەنگی بۆ دەدەن. دەناخۆگە بە هەندێ بیتن پۆل ڕایان مرۆڤێکی تازە کارە بە هەڵسەنگاندن لەگەر ژمارەیەکی زۆری ئەندامانی جواکی نوێنەران، بەڵام ئەو هەڵبژێردرا لەبەر ئەو لیاقەتەی لەخۆی نیشانی دابوو و کۆماریەکانیش خۆشیان دەوێتن. بڕوا دەکەم جارێکی دیکە ئەو هەڵبژێردرێتەوە، بەڵام دەوێشتێکی دیکە بڵێم کاک بڵێن لەبارەی ئەو جۆرە هەڵبژاردنەی ئەو 2016 بەو جۆرەی کە خەڵک دەنگیدا بۆ دۆنالد ترەمپ. دۆنالد ترەمپ هەمیشە پێشبینی دەکرا کە لەو قسە وێنە چوارەی لە بەرامبەر ژن، لە بەرامبەر هیسپانیک، لە بەرامبەر موسڵمانان کردی دەیانگو دیترەوە کاری خلاص بووە، بەڵام بەردەوام ئەو مرۆڤە سەرکەوتنی بەدەستهێنایە. بەڵێ، باشە، ئەگەر یارمەتیم بێ لەگەڵ هەموو ئەو جۆرە لێدوانانەی کە دۆنالد ترەمپ دای، ئەمەی کە ئێستا گەلی ئەمریکا زۆرینە دەنگەدا بە دۆنالد ترەمپ، هاوڕاییە لەگەڵ دۆنالد ترەمپ بە یا چییە؟ نام پێم وایە مەبەستم ئەوە بوو ڕەتکردنەوەی هەردوو حیزبی کۆماری و دیموکراتە بە حکمی ئەو مرۆڤە لە هیچ یەکێک لەو مؤسسەیەی واشنگتندا نەبووە. خەڵکەکە بە دەنگدان بۆ دۆنالد ترەمپ، ئەخە دۆنالد ترەمپ مرۆڤێکی زۆر بێلیاقەتە، هیچ تایبەتمەندێتیەکی سەرۆکایەتی تێدا نیە. لەگەڵ هەندێش خەڵک دێن دەنگی بۆ دەدەن، ئەوە ڕەتکردنەوەی واشنگتنە بەو جۆرەی کە ئیدارەی مەملەکەتی کردیە، بەو جۆرەی کە دەسەڵات لە بینی ئەو دوو هێزە، دوو حیزبە، حیزبی کۆماری و حیزبی دیموکراتیک دابەش کرایە، بەبێ ئەوەی وەکو خەڵک لێکدانەوەی هەیە لەو بارەی ئەوەندەی ئەوان خەریکی یەکدرینە، ئەوەندە لە خەمی خزمەتکردنی خەڵکی ئەمریکایە دانەبووینە. دکتۆر، دۆنالد ترەمپ لە تەواوی هەڵمەتەکانی هەڵبژاردنە ئەم بەڕێوەبەرایەتی با بڵین ئێستای سەرۆک ئۆباما و واشنگتنی دادەنا بە جۆرێ لە دامەزراوێکی یەک شکست خوارد و دوو دامەزراوێکی گەندەڵ، کەواتە دۆنالد ترەمپ توانیویەتی لەگەڵ هاوڕابێ لەگەڵ خەڵکە و لەو ڕێگەیەوە بتوانێت دەنگی زیاتر بۆ خۆی بەدەست بێنێ. ئەو قسانەی دۆنالد ترەمپ زیاتر کارێگەرێتی هەبوو لەسەر خەڵکی دەنگدەری ئەمریکایە لەو ڕەفتارانەی کە ئەو بەرامبەر بە ژنان بە تایبەتی کردی. ئەتۆ تەماشاش بکە لێرە عنسوریەتێک دێتە بەرچاو کات بڵێ، ئەوەی دۆنالد ترەمپ کردی لە بەرامبەر ئەوەی ئەو کابرای ڕەش ناوی چ بوو؟ کامەیان؟ ئەوەی کۆمیدیەن ناوەکەی بیر نییە. وەڵا ڕاستی دەوێت دکتۆر، ئەزانم، بەڵام ئەزانم کام دۆسەیە دەڵێ. بە هەر حاڵ ئەگەر ئەو کردی کە ئەو ژنانە هاتن شکایەتیان لێکرد، بەڵام بزانێ ئێستا لە دادگای خەڵک، ئەمە دادگای قەزایی ناڵێم، لە دادگای خەڵک ئەو کابرایە چۆن نەفرەتی لێکرایە. ئەو شتەی ئەو کردیتی لە بەرامبەر ئەو شتەی کە دۆنالد ترەمپ کردیتی جیاوازێکی نییە، بەڵام لەو دەشبینی کە لە بۆ دۆنالد ترەمپ خەڵک ئەسەن ئەوەندە خەمی پێ نییە وەکو دادگای خەڵک بڵێم کە ڕەدی کاتەوە. زیاتر پەیامەکەی ئەو وەکو کابرایەکە بزنسمانێکی سەرکەوتووە، ئیمپراتۆریەتێکی گەورەی بزنسی دروست کردیە، کەواتە دەتوانێتن لە واشنگتنیش بتوانێتن عەقڵیەتی بزنسی بخاتە ناو سیستەمی ئیدارەکردنی مەملەکەت و مەملەکەت بە لێکدانەوەی ئەوان باشتر بەرە و ڕەهەندێکی باشتر بباتن. بەڵێ دکتۆر، دەگەڕێمە وڵات حەز دەکەم لە کاگڕۆژ بپرسم چەندێ هاوڕای لەگەڵ قسەکانی دکتۆر کرمانچ؟ بەتاکی قسەکانی دکتۆر کرمانچ گوندی مەسەلەی ئەوەی کە دۆنالد ترەمپ هەتا هیلاری کلینتۆنیش زۆربەی زۆری دەنگدەرەکان یەکێک لە ڕاپرسەکان نیشان دێت کە پێم وایە سەدا 50 و شتێکی لەوەی بوو دەنگدان نەبوو بە دۆنالد ترەمپ، دەنگدان بوو بە دژی هیلاری کلینتۆن، یعنی دەنگی پرۆتستۆ بوون بۆ هیلاری کلینتۆنیش هەماشتە بوو ئەوانەی کە لە دژی دۆنالد ترەمپ دەنگیان بە هیلاری کلینتۆن دەدا. بەڵام شتێکی ترش هەیە لێرە
وەکو دکتۆر گوندی ئاماژەی پێکرد لە سیاسەتی واشنگتن لە 8 ساڵی رابردوو سیاسەتی دیموکراتەکان بووە. مەرجنیە هەموو جارێک وابێ چونکە بۆ جاری سێمش بابڵێن پارتێک هەڵبژێرراوەتەوە، بەڵام کە تۆ 8 ساڵی سیاسەتی پارتێکی دیاریکراو لە واشنگتن دەبێت، ئاسانە کەسێک بێت ئەو دژایەتی ئەو پارتە بخۆزێتەوە و بە تایبەت بۆ دانالد ترامپ کە خۆی وەکو کەسێکی دەرەکی ناسان، خۆی کەسێک دەرەکی دەناسێن لە واشنگتن گەندەڵە، ئەو کێشەی سەرۆکایەتی ئەمریکا لە دەرەوە بە تایبەت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە مەسەلەی چەکی ئەتۆمی ئێران وانە ئەمریکا لاوازە، پێویستمان بۆیە کە ئەمریکا جارێکە بەهێز بکەینەوە. ئەو پلتفۆرمی قۆستەوە دانالد ترامپ زۆر بە زیرەکانە توانی سویت لێوە بکرێت. دکتۆر کرمانج، زۆر جار جۆمان لە دۆنالد ترامپ دەبوو بە پێویستی دەزانی کە هێزی سەربازی بنێرێ بۆ هەم عێراق هەم سووریا بۆ یەکلاییکردنەوەی شەڕی دژی تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی. ئەمریکا ئامادەیە هێز بنێرێ وەکو گەلی ئەمریکا؟ دکتۆر کرمانج، بگورە بڕوا ناکەم خەڵکی ئەمریکای ئامادەی هەبیتن کوڕان و کچانی خۆیان بنێرنە ئەو عێراق یا سووریایە، بە تایبەتی لەلایەن خەلکانێکی ئەمریکای ئەوانە وەکو کواگمایر وەکو ترامپن لەوێن دەرێکە ببوورە کاک بڵێن دەنگە دەنگەک لەو پشتەوەیە دێتن ببوورە بەرحاڵ. و پرێزیدەنت ئۆباماش پێشینەیەکی دانایە کە دەکرێتن هێزی ناوچەیی بەکاربهێندرێن، ئامۆژگاری بکرێن، یارمەتی بدرێن لە بواری چەک و جبە و لۆجستیک، بەبێ ئەوەی سەربازی ئەمریکایە بنێرنە درێ. بە هەندێ هەم ژیانی سەربازانی ئەمریکایە دەپارێزن، هەم لە بواری ماڵیش خەرجێکی زۆر زۆر کەم لەسەر حکوومەتی ئەمریکایە دەوەستیتن. لەبەرهەندێک پێم وانییە دانالد ترامپ بتوانیتن بە ئاسانی هێز بنێریتە ئەو هەری هیچ یەکێک لەو دوو وڵاتە. بەڵێ، ئەیکەواتە دەتوانێت چی بگۆڕێ لەو جۆرە سیاسەتەوە بە تایبەتی لە شەڕی دژی تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی؟ ئەلبەت ئەوەی کە ئێستا کە دەکرێتن لە ناوچە کاریگەرێتی هەیە، لەوەی کە هێزەکانی کوردان لە هەردوو پارچەی بندەستی سووریا و بندەستی عێراقی هەتا ئێستاکانێ دلاوەرانە شامەتێکی زۆریان لە خۆیان نیشاندایە، و ئەو هێزانەی عەرەبیش لەو ناوچانە کە لەلایەن ئەمریکایەوە ڕاهێنانیان پێکرایە توانیویانە ئەوە تا بەردەوام لە بەرامبەردا سەرکەوتن لە هەردوو بەش، لە هەردوو وڵات، لە عێراق و لە عێراقی و لە سووریایە سەرکەوتن بەدەستێنن. ئەگەر ترامپ هێز بنێریتە ئەو وڵاتانە، ئەم پێم وایە زێدەڕۆیی دەکاتن لە وەختێک ئێستاکانی ئەو سیاسەتی ئەمریکایە بەکاری دێنی بە بەکارهێنانی هێزەکانی ناوچەیی سەرکەوتوانە دەچێتە پێش. لەوانەیە پلانێکی بیدا بنێتن بڵێ ئەگەر بۆرد بۆ نموە ڕزگارکردنی مووسڵ لەو کاتەی بۆی داندرایە زیاتر بکێشیتن لەو حالەتە چۆن و چەند و چ جۆرە هێزێکی ئەمریکایە، ئایا هێزی تایبەت دەبیتن یا هێزی سەربازی ئاسایی دەبیتن بە هەنێ، ئەوەش بۆ خۆی کابینە و کۆنسولی ئاسایشی نەتەوایەتی بە پشتگیری یاخود بە هاوکاری کۆنگرێس بڕیاری لەسەر دەدرێتن لەوەی کە پرێزیدەنت ترامپ بەڵێ. دکتۆر کرمانج، کاک ڕۆژ دەگەڕێم وڵاتان پرسیارم ماوە لەسەر بەتایبەتی سیاسەتی دەرەوەیی، بەڵام دەچینە نیویۆرک جارێکی تر لەگەڵ هێرۆ زەنگەنەدا. هێرۆ، چی نوێ هەیە؟ بەڵێن، ئەوەی ئەیبینم لێرە پشتیوانانی کلینتن بەتایبەت بە ڕاستی هەستەکەم هیوایان لەدەست داوە. چەند کەسێکم بینی تەنانەت فرمێست بە چاویانەوە بووکە لە هۆڵەکان دێنە دەرەوە. ویستم لە هەندێک کەس پرسیار بکەم کە پرسیارم کرد با بڵێین ڕابۆچوونیان چییە لەسەر ئەمە، یعنی بۆچی چاوەڕوان نەکرابوو. یەکسەرووتیان بێگومان رووسیا یارمەتی ترامپی داوە، یعنی ئەم بۆچوونەش هەیە لە ناو با بڵێین پشتیوانانی دیموکراتەکانە، هەرچەندە لەوانەیە ئەمە ڕەنگدانەوەی بۆچوونی هەموو دیموکراتەکان نەبێت،
بەڵام دیارە ئەم بۆچوونەش هەیە لە ناویانە بۆ ێواڵێن. بەڵێ، زۆر سپاسە دەکەم بۆ ئەو زانیاریە نوێیە. دەگەڕێمەوە لای میوانەکانی بەرنامەمان. کاگڕۆژ جۆمان لێبوو هێرۆخان دەڵێ لاینگران ئەوانەی لاینگرانی دیموکراتەکان دەڵێن رووسیا یارمەتی ترەمپی داوەشتی وا دەبێت. ئەگەری کەمە بەڵام هۆکارێکی لە پشتی ئەو شتەکە دەڵێن ئەوەی کە ئیمێلەکانی هیلری کلینتن کە بەڵێن لیک کران ئەو ئیمێلانی کە دزایان پێکرا دزایان پێکرا بڵاو پێکرانەوە کەمپینی هیلری کلینتن بەردەوام ئەو جۆرە بیرۆکەی خستۆتە نێو خەڵکەوە کە دەستێکی دەرەکی لە پشتیوەتی و ئەو دەستەش رووسیاە بۆ هاوکاری ترامپ و ترامپ هاوڕێی ڤلادیمیر پوتینە یان باڵێن ڕای لە ڤلادیمیر پوتین و سەرۆکایەتی ئەو هەیە. ئەمە هۆکاری وەیە کە لە پشتیەوەی کە هەندێک لە لەم هەڵبژاردنەیە ئەوەی کە تۆمەتبارکردنی یەکتر زۆر زۆر کاتێک یەکێک شکست دێنەوە کەتر تۆمەتباری بەدوای کەسێک ترا دەگەڕن. بەڵام ئەگەر یەک شتێک اضافەکەم بۆی کە دکتۆر گوندی باسیکرد پێشتر مەسلەی دانالد ترامپ کە گۆڕانکاری لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە مەسلەی تیرۆروانە ئەگەر دروست بکات، ئەگەر هیلاری کلینتن سەرۆکایەتی ئەمریکا بەدەست بێنێ، هەمومان دەزانین سیاسەتی هیلاری کلینتن بەردەوامی سیاسەتی ئۆباما و ئاقارەکەی دیارە. بەڵام دانالد ترامپ لەلایەک هەرچەندەکە دەڵێ مەسەلەن باسی ئەوەی کردووە کە دەبێت زیاتر پشتگیری کورد بکرێتوانە، بەڵام دانالد ترامپ بە شێوەیەکی بە چاوێکی بازرگانی سەیری سیاسەت دەکات، کەسێکی زۆر پێشبینی نەکراوە، دەکرێت بەڕاستی گۆڕانکاری دروست بکات، هاوکاری زیاتری پێشمەرگە بکات، هاوکاری زیاتری کورد بکات لە هەردوو ڕۆژاوا و لە باشوور. بەڵام لە هەمان کاتیش دەکرێت زۆر بە ئاسانی هەڵگەڕێتەوە لەگەڵ تورکیا ڕێکەوتن یەک دروست بکات، چونکە بەلای ترامپەوە ڕێکەوتن شتێکی بازرگانیە هەر کەسێک کێ زیاتری پێدام لەگەڵەوە لەگەڵ ئەوابی. دکتۆر کرمانجە، بەڕای جەنابت بۆ وڵاتێک یا زلێزێکی وەکو رووسیا و تەنانەت زلێزەکانی تریش لە ئەوروپا، پێیان باشە دۆنالد ترامپ سەرۆکی ئەمریکا بێ یا هیلاری کلینتن؟ پێم وایە لە رووسیا بە دەرولاتانی ئەوروپا حەز بە چارەی دانالد ترامپ نەکەن بە حکمی ئەو قسانەی لەبارەی پەیوەندی ئەمریکایە لە سەراستی جیهانی لەگەر وڵاتانی ئەوروپا و نەیتۆ، وڵاتانی ئەندامانی نەیتۆ بە تایبەت. بڕوا دەکەم زیاتر حەزیان بۆەوە بوو بیتن کە هیلری کلینتن دەربچیتن. جگە ئیجازەم پێ بدەی بگەڕێمەوە شتێک کە لەگەڵ کاکە ڕۆژ باست کرد. ئەمریکا ئەگەر ترامپ دەربچیتن وەکو کابرایەکی سەرکەوتوو لە دنیای بزنس ناتوانێتن بە هەمان شێوە ئیدارەی مەملەکەت بکاتن بە ئەنجامدانی تیور و کانسپتی بزنس، چونکە ئەمریکا کۆمپانیەیەکی تیجاری نییە کە عیلاقاتی خۆی لەگەر وڵاتان لەسەر تەنێ لەسەر بنچینەی بازرگانی دروست بکاتن. ئەمریکا تەنیا سوپرهێزی دنیای ئەوڕۆکانەوە مەساالحی سیاسی عسکەری تیجاریشی لە زۆربەی جێگەکانی وڵات هەیە، بەتایبەتیش نفوذی سیاسی ئەمریکایە سازش ناکرێت سازشی پێ بکرێتن لە بۆ عیلاقەی بازرگانی ئەمریکایە لەگەر وڵاتێک. لەبەرەندێم پێم وایە دانالد ترامپ ئەگەر کارگەلێکی ئاوهایی بکاتن گرفتی زۆری دەبی لەگە کابینەی خۆی و لەگەڵ کۆنگرێس و لەبەر هەندێشم پێم وایە ئەگەر چی هەتا ئێستاکانێ تاکڕەوانە کاری کردیە و زۆرینەی سەرانی حزبی کۆماریش پشتیان تێکردیە، بەڵام پێم وایە ئەگەر ئەو ببێتە سەرۆک ئەو سەرانی حزبی کۆماری بگەڕێنەوە لای و پشتگیری بکەن و ئامۆژگاری بدەنێ کە لە ناو چوارچێوەی سیاسەتی ئاسایشی نەتەوایەتی ئەمریکایە کار بکات. پێشوایە ئەو ڕەهەندە دەگریتە پێش. ئێمە باز لەوە دەکەین دکتۆر، سەرۆکێکی نوێ بڕێوەیە بۆ کۆشکی سپی. ئەم سەرۆکە نوێیە سیاسەت و استراتیژیەتێکی نوێی پێدەبێ بەتایبەتیش بە ینی ڕاشکاوانەتر بیڵێم بەتایبەتی بەرامبەر بە کورد، ئایا دەبێتە هاوسۆزێکی تەواو لە ڕووی سیاسیەوە نەگەر تەنها لە ڕووی پشتیوانیکردنی هێزی پێشمەرگەوە و لە شەڕی دژی داعشدا، سیاسەتێکی نوێی پێدەبێ بۆ ئەو خەونە سیاسی کە کوردیەتی لە ناوچەکەدا؟
بخویم سنجاره گوتوم کاک بلین موضوعی کوردوزی کورد لا روجلاتی ناو راس کوتوت ناو چارچوی سیاست استراتیجی امریکای لا روجلاتی ناو راس ل برهند ام پی ام و چهلری به چکلینتن به که هر دو کیان زور براشکاوی باسیان کردیا زیاتر یارمتی کورد دنو راستو خو پیوندی به کوردان دکنو لګلوان مامله دکن کم پی ام و او بخوی لبواری سیاسی دیپلوماسی لسر آستی روشلاتی ناوراز بگشتی و به تایبتیج لبرانبر ایران و ترکیه سرکوتنکی زور دویتن با پیگی سیاسی کردی لسر آستی ناوچو جهانی اگر امریکا راست و خوب پیوندیان لگل ببستیدن که وکو دخلین دیکن بحکمی او شهامتی هیزی کردی لهر دو بشی کردستان و وفاداری ملتی کرد لخویا نشانیان دای برامر با امریکای کرد او روکانه زیاتر سرنزی پیدا دریتن لسر آستی سیاستی خارجی امریکای اگر یک گرتوش بن کرد هم پیم وای دتوانن لناوچش کاری گریتی زیاتر یان هبیتن بخوابن او روکانه کمتر سرنز دادن اما بستی سرچی که سیاستی نشتیمانی ها تا اوی اونده زیاتر مشغولی کارگلی چی بیکل کی حزب حزبانه نا که هم خویان لبنسر آستی جهانی سو کردیا هم او سرنزی که پیویسته لسر آستی جهانی لبو دوزی نتوایتی خویان راو کشن لسر او اخکار کارگلن وی نچوی که دیکن نه انتوانی و پیویسته و او سرنزی جهانی بلای خویان راو کشن که گروژ با او پیگهی که پیویسته کرد هی بیو که دکتر کرمانج باسی اکا کرد خوی پیویسته چی بکا؟ دکتر گوندی رک لسر خاله که دلی کرد زیاتر بشتی بچوکو شتی ام حزبو او حزبو پارت سیاسی کنو زیاتر خوین سرقال کردو و کرد توانیوتی بشوی که زور باش خوی وکو الترناتیو یک بو سپای امریکا لرژالاتی نوراست نوچکه یا نشان بدد کرد پیویست او وینه که دروسی کردو نشه وینه لو زیاتر که به شوی به بردوامی پی بدد اداره یک لدوائی کنی امریکا استا وکو زو کنیه استا خلق آگای لبچوکترین هنگاو بچوکترین شده استا دیجیتال فوتپرینت زور زور بحیستره وکو لجاران لبرو امریکا نتوانه نامی بلم نتوانه بلم به آسانی دستبرداری هاوپیمانی که لشوی که دروسی کردوه نبید بلم که شکل لیره هاوپیمانی امریکا و هاوکاری امریکا و که هر سروکی که امریکا بید هاوکاری امریکا لچوارچوی او ولاتانه که کرد تیده بلم کرد خونه که تاوت جوازی او خونش لگل هندگ لبرجوانده کنی استای امریکا یک نگریده دکتر کرمانج زور به کردی اگر اوام پی بلی آیا امریکا دتوانی وکچون پشتیوانی لتیموری روشالات کرد وکچون پشتیوانی لسودانی باشور کرد آیا هیوایه که امریکا به همان شوه استی پشتیوانی که با کرد بگینه تا استی پشتیوانی با او دولات اماجم پیه کرد زور با کردید که آیا؟ ام پیم وایا پشگیری امریکای با دوزی کردی لهر دو بشی کردستانه زیاتر لبرچاوه تماشا که لبرامبر ترکیه چون لسر کردان هلویستی گرتیا که ترکیه دیگوید کرد نابیتن بشداری رزگار کردنی رقب کن امریکا گوتی دیکن و اتو نایی ریگه باو ندا لبرامبر بکردان حتی استاکانه هر کاتیک مترسی کوتبه تسشاره چی کردستان امریکا یارمتی کردانی دایا نیهشت و داعش به یک متریش کردستان یعنی به جوری که کردستان داگیر بکاتن بتوانیتن هر رشل سر آینده کردستان درست بکاتن اوانا هموی بخوی که نقطکان داوی بریک امن پیموایا سیاستی امریکای جدیت کی زورتری بخو وگرتی لمردور جی کردان بلام سرانی کرد بخوین لنا ببراود لگل رابر دودا کاغروش تور را چیه؟ بتأكيد بلام كشكل ليرة أوي ديسان هاو مثلا هاوكاري أمريكا تا أوي كتركيا بلا بخات بيموانية كلبر تشاو سوزي كرد ببيت كشكل أوي كتركيا هنگاوي سيستماتيكي دور درجي نواد خوي بلا اكترا دخات
برجواندیان یکا لبرو پشگیری دکات گاگ روز دکتر کرمان زور سپاس تندکم بو بشداریتان برنامه کورد کنکشنی امروماندا خوشوستانم برو کوتای برنامه کمان دروین با پی او حوالانی کمیدیای امریکا بلاوی دکاتو هروال دنگی امریکا و هشتا دونالد ترام بدنگی الکترال کالج لپیش هیلری کلینتن و وکو دا گوتره 244 دنگی الکترال کالجی هیا و هیلری کلینتن 215 هیا سپاس کتا استلگل مندامانو هر لخوشیه جتن بیلید.